خێزانی ئاسوودە. ودي اكتب كلمة وارسلها اليها. بە ناوی خودای گەورە و میهرەبان. بینەرانی ئازیز سڵاوی خوای گەورەتان لێبێت. ئەزیزانم باس باسی خێزانی ئاسوودەیە. چۆن بتوانین خێزانێکی ئاسوودە دروست بکەین. لە بەرنامەی پێشووە باسی گرنگی خێزانمان کرد. گرنگی ئاسوودەبوونیشمان کرد. و باسی ئەوەمان کرد کە خێزان، ژن و مێرد بۆ یەکتری چەند گرنگە و چۆن دەتوانن بە هەنگاوەکانی خێزانێکی ئاسوودە خۆیان و دەوروبەرشیان خۆشبەخت کەن. ئەزیزان لە کتێبە دەروونزانەکانە باس کراوە کە هەر مرۆڤێک نەزانێت بۆچی شتێک دەکات نازانێت چۆن بیکات. سڕی سەرکەوتنی کارەکان ئەوەیە بزانی بۆچی دەیکەیت. کاتێک کە تۆ عەرزەیەک دەکڕیت واتە زەویەک دەکڕیت ئەگەر نەزانی ئەم زەویە بۆچی دەیکەی بە خانوو ئایا دەیکەی بە ژێرزەمین ئایا دەیکەی بە مەخزەن نەخێر دەیکەی بە مارکێتێک نەخێر دەیکەیت بە زنجیرەیەک دوکان نەخێر دەیکەیت بە باڵەخانەیەک ئەگەر نەزانی ئەم بینایە بۆچی دروست دەکەیت و بە ئەندازیارەکەت نەڵێیت من گومانم هەیە ئەو بینایە زۆر باش و جوان و مەزبوط دەرچێت. هاوسەرگیریش بەم جۆرەیە. کاتێک کە تۆی کچ و کوڕ لە مێشک و لە دڵ و دەروون و ئەقڵتا بڕیارت نەدابێ و خۆت یەکلایی نەکردبێتەوە و نەزانی هۆکاری زەواجەکەی تۆ چییە، من گومانم هەیە لەوەی کە تۆ ئەم زەواجە ببێتە زەواجێک بۆ ئەوەی خێزانێکی ئاسوودەت بۆ دروست کا. لە ڕووی دەروونزانییەوە خاڵ زۆرە ئەو هۆکارانی کە دەبێتە هۆکاری دروستبوونی خێزان. من کۆمەڵێ خاڵ لەم بەرنامەیە باس دەکەم و لە بەرنامەکانی تریشا کۆمەڵێ خاڵ باس دەکەین کە ئومێدەکەم تۆ باشترین و چاکترینیان هەڵبژێری. یەکێک لەو خاڵانی کە بۆچی هاوبەشی ژیان هەڵدەبژێرین. کۆمەڵە خەڵکێک هەیە، کۆمەڵە گەنجێک هەیە، کۆمەڵە کچ و کوڕێک هەیە هاوسەرگیری دەکەن لە پێناوی دوورکەوتنەوە لە تەنهایی. تەنهایە، بێتاقەتە، چۆن کوردەواری خۆمان وا زۆر جار بۆ خۆشی دەڵێن single ە، single ە و دەوێ couple ێ دروست کە، دەوێ خێزانێ دروست کە، لە ڕووی زانستیەوە دەڵێ ئەو جۆرە گەنجانەی بەم جۆرە هاوسەرگیریە لەسەر ئەم ئەساسە بڕیار دەدەن، ئەمە خۆ ڕزگارکردنە بۆ تەنیایی، ئەمە بەداخەوە زۆر بە دەگمەن دەبێتە هۆکاری خێزانی ئاسوودە. زۆر بە دەگمەن ئەمانە هۆکارە بۆ ئەوەی کە لە داهاتووە سەرکەوتنێکی باش مسۆگەر کەن، چونکە ئەمە کچ و کوڕەکەت دەیانەوێت بۆ پڕکردنەوەی کاتە بەتاڵەکانی، گەنجێکە و خەریجی زانکۆیە و بە تەنهایە و دەوێت شتێک پێ خۆی پێوە مەشغوڵ کە، ئێمە دەڵێین گەنجە بەڕێزەکەم بێویژدان مەبە، خۆ تۆ مە سەیارە نییە پێوەی مەشغوڵ بی، خۆ مە مۆبایل نییە پێوەی مەشغوڵ بی، خۆ مە کۆنتڕۆڵ و خۆ ئەمە ئەجیزەیەکی کۆمپیوتەر نییە پێوەی مەشغوڵ بی، ئەمە ئافرەتە. بۆ ئافرەتیش وایە، ئەمە پیاوە، ئەمە ئینسانە، ئەمە مرۆڤە، ئەمە شەریکە بەشتە، ئەمە هاوبەشی ژیانتە، تۆ تەنها و تەنها بۆی لە تەنهایی دەرچیت، بۆی کەسێک هەبێ لەگەڵتا و هاودەمت بێ و جارجار قسەی گاڵتە و پێکەنین و سوعبەتی لەگەڵا بکەی، ئەمە مەرجەکەتە، بەڕاستی تۆ ناتوانی سەرکەوتوو بی. کەواتە ئەم جۆرە کەسە شایستەی هاوسەرگیری نییە، شایستەی سۆز و خۆشەویستی و مەحەبەت نییە. عادەتەن ئەم جۆرە کەسانە لە کچەکان یان لە کوڕەکان هاوسەرەکەی خۆیان تەنها بۆ چییە؟ بەس بۆ دەستەبەرکردنی کۆمەڵێ پێداویستییە، بۆ پڕکردنەوەی لایەنی دەروونی خۆیان، مەسەلەن بۆ نموونە بڕوایان بە خۆیان نییە، یان زۆر جار خۆیان بە کەم دەزانن، یان بۆ نموونە هەندێ جار پێداویستییەکیان هەیە کە لە خواردنە، لە خەوتنە، لە هەڵسانە، لە سێکسە، لە هەر شتێکە، کەم تا زۆر هەر تەنها و تەنها بۆ بیرکردنەوەی بۆ ئەمە، بۆی ئەم تەنهایی لێ نەجات بێ. کەواتە ئەگەر تۆ لەم جۆرە بیرکردنەوەت هەیە، بۆیە زۆر لە بیر لە بەرپرسیارێتی ناکاتەوە و بەڵێنەکانی بیر لەوە ناکاتەوە کە چۆن بتوانێت ئەو بەڵێنانەی کە هەیەتی جێبەجێی کا. ئەم کەسانە زۆربەی کات کە دیقەت دراوە لە توێژینەوەکانە باس کراوە کە تەنها بۆ ئەوەیە کە لە تەنهایی نەجاتی بێت لە کچەکە یان لە کوڕەکە، زۆر جار هاوسەرەکانیان لەگەڵ هاوسەرەکانیانە سارد دەبنەوە، ڕوو لە کەسانی تر دەکەن، چونکە ڕەنگە ئەم کوڕە بەڕێزەمان، ئەم گەنجە جوانەمان کە کچێکی هێناوە و ئیستا کردوێتی بە هاوسەری، ڕەنگە یەکێکی تری دەست کەوێت لە دایرەکە، لە کۆمپانیاکە، لەمە تۆزێک قسە خۆشتر بێت، لەمە تۆزێک بەرچاوی تر بێت، لەبەرئەوە زۆر لای ئاساییە بەجێی بێڵێ چونکە ئەم وەختی خۆی وەکو شەریکێک وەکو نەفەرێک کە هاودەمی بێ لەگەڵیا هێناویەتی تەنها و تەنها بۆی هەست بە تەنهایی نەکا کاتێک کە هەستی کرد ئەم هەست بە تەنهایی لە شوێنێکی تر پڕەکرێتەوە بۆیە زۆر بە ئاسایی دێ دەچێ بۆ لای ئەوە بۆیە زۆر لای ئاساییە نەچێتەوە بۆ ماڵەوە بۆیە زۆر لای ئاساییە شەو درەنگ بچێتەوە بۆ ماڵەوە بۆیە زۆر لای ئاساییە ئەگەر بە سێ ڕۆژ بە چوار ڕۆژ ماڵەوە بەجێ بێڵێ لەگەڵ برادەر و دۆست و ڕەفیقیا بچێت بۆ سەیرانگایەک بۆ سەفرەیەک بۆ دەرەوەی وڵات بۆ هەر شوێنێکی تر زۆر لای ئاساییە بۆ؟ چونکە بەدیلەکەی بۆ پەیدا بووە چونکە ئێمە لە سەرەتاوە باسمان کرد ئەم جۆرە گەنجە زەواج دەکات بۆ ئەوەی کە کەم تا زۆر هەست بە تەنهایی نەکات کەواتە ئەمە جۆرە خاڵێکە تکا لێ دەکەین لە کچ و کوڕەکانمان بەم جۆرە عەقلێتە بیر مەکەنەوە ئەگەر نا ئێوە ناتوانن خۆشبەخت و ئاسوودە بن ئەمە ڕەنگە یەکێ لە خاڵەکان بێ قەی ناکە زۆر باشە بەڵام ئەمە مەرجی ئێوە بێت ئەمە سەبەب و ئەمە هۆکاری خێزان دروستکردنی ئێوە بێت دەڵێن خێزانی ئاسوودە دروست نابێت خاڵی دووەم ئەو کەسانەی کە خێزان دروست دەکەن ئەو کەسانی کە هاوژین و هاوسەفەرێک بۆ خۆیان دروست دەکەن زۆر جا بیر دەکاتەوە لە ئەنجامی هەڵهاتن لە ماڵە باوان جامە لە کوڕان بێ یان لە کچان بێ لەم حاڵەتەمان زۆر بینی و تۆمار کراوە کچەکە بێزارە لە دایک بێزارە لە باوک بێزارە لە یەک دوو خوشک و برای هەیە برایەکی هەیە زۆر ناڕەسەنە با وابڵێین زوو زوو سەر ئەخاتە سەری و زوو زوو بێتاقەتی ئەکا و ڕەنگە لێی بدا و قسەی پێ بکا بۆ ئەوەی لەم وەزعە نەجاتی بێت دەیەوێت لەم حاڵەتە دەرچێت دەیەوێت لەم بارودۆخە دەرچێت بەڵام نازانێت لە بارودۆخ بۆ بارودۆخ نابێ بۆیە زۆر اعتیادیە و زۆر جا تۆمار کراوە لە لە بەشە یاسایەکان کچەکە اعترافی کردووە وتێتی لە دایک و باوک و خوشک و براکانم بێزار بوومە، دەستی کردووە بە کەپڵان کەپڵاندن و عیلاقە دروستکردن لەگەڵ گەنجێکا، وە گەنجەکەش زۆر جار مەبەستی ژن هێنان نەبوو تەنها دەست گەرم کردن بووە، دەست گەرم کردنەوە بووە و تەنها مەبەستی ئەوە بووە کە تۆزێک هەڵخەڵەتاندن، نەخێر ڕەنگە ڕازیش بووبێت، ڕەنگە زەواجیش کرابێ، مانگێ دوو مانگ لەلای ماوە کوڕەکە مەبەستێکی حەقیقی نەبووە و کچەکەش تەنها ویستویەتی ڕابکات دوایی هەستی کردووە ئۆو. ماڵی خۆی سەدقات لە هەندێ ماڵی تر باشتر و چاکتر و مەزبووترە کەواتە عادەتەن ئەم جۆرە هاوسەرگیریە وەک وایە لە چاڵێکەوە بۆ ناو بیر بڕۆی ئەو کوڕە یان ئەو کچە کە زۆر لێکردنیان تایە یان لەبەر بێهەژاری یان لەبەر بێکاری یان لەبەر بێسەروبەری ناو خێزانەکانیان هەڵبێت خێزانێکی پەرتەوازە و خێزانێکی شیرازە تێکچوو، خێزانێکە ڕەنگە جگەرەخۆر، نێرگەلەخۆر، وەکو ئەڵێ تلیاکخۆر، مەشروبخۆر، کۆمەڵێ خوشک و برای هەیە و بە نەوعێکە و شەڕە و ئاژاوەیە و دەنگە دەنگە، بەداخەوە کچەکە یان کوڕەکە دەیەوێ هەڵبێت، دەیەوێ نەجاتی بێت، بەڵام لە ڕووی دەروونزانیەوە دەڵێت ئەمە خێزانێکی ئاسوودەی بە ئاسانی لێ دروست نابێت. دەشێت ئەمە یەکێ لە هۆکارەکان بێ، هەمیشە دەڵێین دەشێت ئەمە یەکێ لە هۆکارەکان بێت، دەبێ خاڵەکانی تری تێدا بێت، دەبێ مەرجەکانی تری تێدا بێت بۆی بتوانی، تۆ دەبێ باش و چاک بزانیت لە کوێ دەڕۆی بۆ کوێ دەڕۆیت. ئەم هەڵهاتنەی تۆ لێرەوە بۆ هەنگاوێکی تر هەنگاوت ناوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر، لە ماڵێکەوە بۆ ماڵێکی تر، ئایا ماڵەکەی ترت ئاسوودەیە؟ ئایا ماڵ و ماڵەکەی ترت باشتر و چاکترە؟ کەواتە ئەم خاڵەش ئەوەمان بیر دەخاتەوە دەبێت تۆ ئامانجێکت هەبێ، تۆ دەبێت ئامانجێکی باش و چاک و مەزبووتت هەبێ، تۆ دەبێت لەگەڵ هەلومەرجی سەختەکانا خۆت ڕابێنی، خۆت دەگەڵ دایک و باوکتا بسازێنی پێش ئەوەی زەواج بکەی، چونکە کچە جوانەکەی خۆم، کوڕە جوانەکەی خۆم کە تۆ زەواج دەکەیت و لە سەیری ئەم بەرنامەیە دەکەیت، لە یادت نەچێت کاتێ دەچیتە ماڵی کوڕێک دەبێ بە مێردت، لە یادت نەچێت ئەگەر تۆ لەگەڵ دایکتا ناساز بی و لەگەڵ باوکتا تێکت دابێ و لەگەڵ خوشک و براتا تێک دابێ لە داهاتووشا ڕەنگە پیاوەکەشت وەکو پێویست ڕێزت نەگرێ لەبەرئەوە خێزانێکی ئاسوودەت بۆ دروست نابێ کاتێک کە تۆ کوڕێکی لە دایک و لە باوک و لە خوشک و برا هەموویانت ڕەنجانووە لە پێناوی ئەوەی واز لەمانە بێنیت و بڕۆی لەگەڵ کچێکا خێزانێک دروست کەی و ناویشی بنێی خێزانی ئاسوودە من دەڵێم لێت ناشارمەوە داوای لێبوردن ئەکەم ڕۆژێ لە ڕۆژان کچەکە ئەیداتە چاوتا دەڵێت ئەگەر تۆ ماڵ و عایلەتان باش بوایە لە لای دایک و باوکەی خۆتە بووی دایک و باوکەکەت سەردانمانی دەکرد و زۆر بە ئاسایی دەیداتەوە بەرەو ڕووتا دەڵێ ئەگەر تۆ باش بوویتایە و چاک بوویتایە خوشک و براکانت سەردانیان دەکردی دایک و باوکت ڕێزیان دەگرتی خزم و کەس و کارەکانت احترامیان دەگرتی بۆیە کە سەردانت ناکەن دیارە خۆت خراپی ئەو وەختە وەڵامێکت پێ نیە بۆ خێزانت، خۆ ناشکرێ هەر بە شەڕ و ئاژاوە، من دڵنیام دەگاتە شەڕ، دەگاتە دوکەدوک، دەگاتە موناقەشە، دەگاتە لێدان و قسە و دەگاتە تۆراندن و زۆرجار دەگاتە تەڵاقیش، کەواتە تۆ نەتوانی خێزانێکی ئاسودە دروست کەی، بۆیە تکات لێ دەکەم بیر لەوە بکەرەوە کە تۆ بۆچی دەتەوێ بچیتە خێزانێکی تر، بچیتە خانەوادەیەکی تەنانەت. لە خاڵی سێیەما هەندێک کەسێ هاوسەرگیری دەکات لەبەر بەرژەوەندی دارایی. هاوسەرگیری لە کچەکە لە کوڕەکە، داراییەک بە کچەکە شک دەبات، داراییەک بە کوڕەکە شک دەبات، کوڕەکەی و سەیارەیەک و سویچێکی سەیارەی پێ و تەرتیبات و عەنتەریاتێک دەکا و لە بەردەمی مەکتەبێکی کچانە یان کچەکە لە بەردەمی مەکتەبێکی کوڕان یان لە سەفرە و سیاحەیەکە یان بۆ نمونە لە موناسەبە لە هۆڵێک و سیمینارێکە عەنتەریاتێک دەکا و خۆ نواندنێک دەکات. کچەکە دەیەوێت ئەم کەسە کە سەرچاوەی دارایە شووی پێ بکات، هەست دەکات بانقێکی هەیە، هەست دەکات بۆرسەیەکی هەیە، هەست دەکات سەرچاوەیەکی داراییە، وا تەسەور دەکات دارایی دەبێتە هۆکاری خۆشبەختی. بەڵام ئێوە لە یادتان چووە خێزانی ئاسوودە، بەرنامەکەمان باسی خێزانی ئاسوودەیە، بۆیە باس ئەوە دەکەین مەرجی ژن و مێردی بەختەوەر و خێزانی ئاسوودە دەبێت تۆ لەسەر ئەساسێکی دارایی زەواجەکە نەکرابێ، چونکە تۆ لەسەر ئەساسێکی دارایی زەواجەکەت کرد، تۆ خوێندنەوەت نییە، خوێندنەوەت نییە بۆ ڕووداوەکانی کوردستان کە 80% نەوەتی ئەو زەواجانەی کە دوای بە تەڵاق کۆتایت پێ دێ لەو جۆرە کەسانەیە کە سەرچاوەی داراییان تا ڕادەیەک باشە و چاکە. ڕەنگە 5%، 10%، 12% لەبەر کەم دارایی و کەم مووچەیی و کەم بژێوی تەڵاق ڕووی دابێ، بەڵام 80% و نەوەتی کچەکەت دەڵێت پارەدار بوو بۆ کچی سەرفەکرد. کچەکەت دەڵێت پارەی زۆر بوو هەر ڕۆژەی لە شوێنێ بوو، کوڕەکەت دەڵێت پارەمان زۆر لەبەردەستا بوو خێزانم مۆبایل و ئەنتەرنێت و فەیسبووک و کۆمەڵێ شتی بەکارهێنا و سەیارەی ئەبرد و ئەملا ئەولای دەکرد و حەفلە و حەفلەکاری دەکرد. کەواتە یەکێ لە کێشەکان بۆیە تۆ وەڵامێکت پێ نییە بۆ داهاتووی ژیانت و دارایی وەڵامی زۆرێ لە پێداویستیەکانت ناداتەوە و ڕەنگە بە وەفا نەبێ بەرامبەرت و ڕەنگە خۆشبەخت نەبی و ڕەنگە ئاسوودە نەبی بۆیە دیراسە کراوە ئەو کچ و کوڕانەی کە لە بارێکی دارایی باش و چاک و مەزبووتان شەرت نییە 100% خۆشبەخت بن شەرت نییە ئاسوودە بن شەرت نییە بتوانن بگەن بە ئامانج بۆیە دەڵێن دارایی باشە، دارایی زەرورە، وە قەیچێکە کچ و کوڕەکەش کەم تا زۆر ئیش لەسەر دارایی بکەن، کچەکە هەوڵبدات کوڕەکە کاسبی هەبێ، کوڕەکە هەوڵبدات کەم تا زۆر کچێک بێنێت و قەیچێکە ئەگەر سەرچاوەیەکی دارایی هەبێت یان موچە خۆر بێت یان فەرمانبەرێکی حکومەت بێ یان لە شوێنێک کار بکات و تەنانەت دوای گواستنەوەش هەوڵبدات بیخاتە سەر شوێنێکی کار و بۆی سەرچاوەیەکی دارایی باش و چاکیان هەبێ، بەڵام دەڵێین ئەمە مەرج نەبێ بۆ هاوسەری دروستکردن. ئێمە خاڵەکانمان زۆرە، ئەمڕۆ باسی سێ خاڵمان کرد، بۆ ئەوەی کە بتوانین خێزانێک دروست بکەین دەبێ هەوڵ بدەین زۆر ئەم سێ خاڵەمان تێدا نەبێت، ئەگەر نا ناتوانین خێزانێکی ئاسوودە دروست بکەین. تا بەرنامەی داهاتوو بە خواتان دەسپێرم، خواتان لەگەڵ. شايفة نجمة صغيرة وين راحت وين راحت النجوم اللي معاها بس وين امها وابوها بس وين امها وابوها ودي اكتب كلمة وارسلها اليها ودي تبقى خێزانی ئاسوودە. ودي اكتب كلمة.